لە هەموو کەس زیاتر کە لە بەرامبەر ئەهلی علم فەشەلیان هێنا و ڕاسب بوون سێ سنفن، یەکەمیان غولات التکفیر، ئەوانەی تەکفیرین بێ ڕێزترین کەسن بەرامبەر زانایان، بەرامبەر ئیبن باز، بەرامبەر ئەلبانی، بەرامبەر ئەو زانا گەورانە جنێویان پێ دەڵێن، قسەی ناشیرینیان پێ دەڵێن. دووەم سنف غولات التبدیع، ئەوانەی زێدەڕەوی دەکەن لە تەبدیعدا، ئەوانە پەنا بە خوای گەورە ئەو پەڕی بێ ڕێزن لەگەڵ ئەهلی علمدا، چونکە شەیتان وا گومڕا کردوون لای ئەوان ئەو کەسە عالمە کە وەکو ئەوان گومڕا بێت، باقیەکەی کەس عالم نیە. بۆیە کێ عالمە شەو و ڕۆژ لە خزمەتی قورئان و سوننەتدا بێ کە وەکو ئەوان نەبێت چی قسەی سوک و ناشیرنە پێی دەڵێن؟ ئێ ئەمە پێغەمبەر علیە الصلوە والسلام دەفەرموێ لیس منا. بۆیە قەت ئەو تەبدیعیە مەدخەلیانە قەت لەسەر سوننەت و ڕێبازی پێغەمبەر نین علیە الصلوە والسلام. سێهەم سنف کە بێ ئەدەبن بەرامبەر ئەهلی علم بریتین لە عەلمانیەکان، عەلمانی و مونافیقەکان، ئەوانیش زۆر بێ ئەدەب و بێ ڕێزن، گاڵتە کردن بە ئەهلی علم و غەمز و لەمز و تانە و تەشەردان لێیان و بوهتان بۆ کردنیان لە مەجالیسدا، ئەوەش عەلمانیە مونافیقەکان ئەوانیش بێ ڕێزن بەرامبەر ئەهلی علم، بەڵام کەسێک بیەوێ لەسەر ڕێبازی پێغەمبەر بێت و علیە الصلوە والسلام لەسەر سوننەتی ئەو بێت و لە ئوممەتی ئەو بێ دەبێ ڕێز لە ئەهلی علم بگرێ. ڕێز لە ئەهلی علم بگرە کاک ليس منا فەرمووی لە ئێمە نییە ئەوەی کە قەدری عالمی ئومەی ئیسلامی نەزانێت دەفەرمێ لە ئێمە نییە کەواتە تۆ چۆن ناترسی لەم حەدیسە لە کاتێکدا تۆ دەرکرایت لەوەی لەسەر سوننەت و ڕێبازی پێغەمبەر بی عەلەیهی سڵاو سەلام پەنا بەخوا.